دە خولەکی سەرەتای یاری Inside ئەو یاریەی لە دوای یاری Limbo چاوەڕوان دەکرا لەلایەن ستودیۆی Playdead بڵاو بکرێتەوە لە نێوان جوانی، ڕاونان و تۆقاندن دەتسوڕێنێتەوە. هەندێک کات هەر سێ دانەیە لە هەمان چرکەساتدا. بۆیە فێڵکردن، سەرسامبوون و surprise بوونێک دەتگرێ و هەرگیز بێهیوات ناکا لەوەی یاریەکە بچووکە و کورتە. چونکە لە ڕووی گرافیک ئەوەندە ناوازەیە، چیڕۆک و بیرکردنەوە لە یاریەکە وات لێدەکا بیکاتە یاریەکی masterpiece بە واتای نایاب. هەرچەندە میکانیزمی یاریەکە platformer ێکی مەتەڵی 2D یە و چیڕۆکەکەی لەوانەیە دوو سێ کاژمێر بێ، Inside زۆر بە سادەیی یەکێکە لە جوانترین و پڕ وردەکاریترین یاریەکان لە مێژوودا. هەر چرکەیەکی یاریەکە زۆر بە وردی کاری بۆ کراوە و جوان پڕ کراوەتەوە وا چاک شتەکان دانراوە لە هەبوونی تۆز و خۆڵ لە جیهانەکە، دووکەڵ و هەوا لە کەش و هەوای یارییەکە و بارینی دڵۆپە باران و بینینی خۆرهەڵاتنێکی زێڕینی بەسەر کارەکتەرە بێ ناوەکەی کە تیشێرتێکی سووری پۆشیوە بێ دەموچاوە، هەموو شتێک لەم یارییە وا نیشان دەدرێ هونەرمەندێکی بلیمەتی شێوەکاری کاری بۆ کردووە. زۆرینەی کات دەوەستیت و سەیری دەوروبەرت دەکەی. سەیری ئەنیمەیشنە بێ هەڵەکەی دەکەین، lighting ە بە ماناکەی و هەڵبژاردنی ڕەنگەکانی یاریەکە، ئەو color palette ەی بەکارهاتووە لە خزمەتکردنی چیڕۆک و کەش و هەوای یاریەکە دانراوە، زۆرینەی کات ڕەنگی ڕەش و سپی و خۆڵەمێشی دەبینی، هەندێک کاتیش ڕەنگی سوور زەق کراوەتەوە تاوەکو بۆ چاوەکانت دیار بێ پێت بڵێ چیڕۆکەکە بەرەو کوێ دەڕوات. چیڕۆکی یاریەکە بەهێزترین لایەنی یاریەکەیە چونکە چیڕۆکەکەی بە ڕێگەی قسەکردن ناگێڕێتەوە. کاراکتەری یاریەکە قسە ناکا، تەنانەت یەک دانە وشە لەم یاریە نییە. کاراکتەرەکەت واتە ئەم کوڕە بچوکە لە دارستانێکەوە ڕادەکا، لەلایەن دەزگایەکی سەربازی جڕڕەشەوە ڕاودەنرێ، گەر بیبینن دەیکوژن، یاخود سەگە دڕندەکانیان ڕاوت دەنێن و بە دڕندەیی لەناوت دەبەن. بە گەیشتن بە نێو دەزگایەکەیان بە هێواشی لە چیڕۆکەکەی هەندێک حاڵی دەبی. کاتێک ئەم ژێر دەریایە یەک کەسیەش دەدۆزیتەوە کلیلی چیڕۆکە گەورەکە دەدۆزیتەوە. بێ هیچ spoiler ێک یاریەکە باسی مرۆڤایەتی دەکا لەلایەن دەزگایەکی سەربازیەوە کۆنتڕۆڵ دەکرێ و دەکرێت بە زۆر شێوەی دیکە لێکدانەوەی بۆ بکەی. هەر کەسێک نیگایەکی جیاوازی بۆ چیڕۆکەکەی دەبێ بۆیەش دەڵێین یاریەکە نایابە. یاریەکە هیچ ڕێنیشاندانێکت ناکا تەنانەت سەرەتا نازانی چۆن ڕابکەی یان باز بدەی. میکانیزمی یاریکردن و gameplay لە ڕێگەی مردنەوە فێر دەبی. کاتێک بە ڕێگەیەک دەمری فێر دەبی ئەم جوڵەیە نەکەی یاخود بیکەی، بەم شێوەیە بڕۆی یان نەڕۆی. ئەمە میکانیزمێکی تۆقێنەرە لە هەمان کاتیش لە هەڵەکانت شت فێر دەبی. لە هەندێک کات یاریەکە ئەوەندە توند دەبێ بە تایبەتی گەر بە headphone یاری بکەی لە ڕێگەی دەنگ و ڕەنگەوە بە شێوەیەک دیمەنەکان توند دەبن هەست بە تۆقاندن دەکەی. وەک ئەوەی یاریەکە زۆر واقعیانە باسی دڕندەیی مرۆڤ دەکا گەر دەسەڵاتێکی گەورەی دەست کەوێ چی لە مرۆڤایەتی دەکا و چی لە ژینگەی دەوروبەری دەکا. لە هەمان کاتیش هەندێک دیمەنی یاریەکە لەسەر ئازادی بڕیاردان، ئازادی بیرکردنەوە، ئازادی لە هەر قەرارێک بیدەی هێزێکی گەورەتر نەتوانێ کۆنتڕۆڵت بکا، زۆر بە فەلسەفیانە کاری بۆ کراوە، مێشکی gamer زۆر دەوڵەمەندتر دەکا. گەورەترین ئەو پرسیارانەی لە دوای یاریەکە بۆت بەدیار دەکەوێ ئەمانەن، ئەم کوڕە کێیە؟ ئەم دەزگایە چی دەوێ؟ جیهان چی بەسەر هاتووە؟ کۆتاییەکەی چ مانایەکی هەیە؟ کارەکتەرەکان کێن؟ چییان دەوێ؟ وەڵامەکانیش دەگۆڕێن لە کەسێکەوە بۆ کەسێکی دیکە. بەهێزی ئەم یاریە لێرە ئەوەیە هەر کەسێک بە وەڵامی جیاواز دەتوانێ وەڵامی دروست بداتەوە، واتە بە هەڵە وەڵامدانەوە نییە، چونکە یاریەکە زۆر فەلسەفیانە وەکو تابلۆیەکی پیکاسۆ بۆ سەدان هەزار کەس دەتوانێ تێڕوانینی جیاوازی خۆی بۆ دەرببڕێ. لە کۆتایی، Inside هاوشێوەی Limbo لەسەر هەمان ڕێچکە دروستکراوە، لە ڕاستیدا مەزنتر دروستکراوە، جیهانێکی دروستکردووە هەموو کەسێک دەتوانێت تێیدا خەیاڵ بکا و لێکدانەوە و تێڕوانینی خۆی بۆ چیڕۆکەکەی دەرببڕێ، کەسیش هەڵە نەکا. Inside لەم جۆرە یاریانەیە خۆت و هاوڕێیەکەت دەتوانن بە کاتژمێر قسەی لەسەر بکەن، لە کۆتاییش نەگەنە هیچ ئەنجامێک چونکە چیڕۆکەکەی بە قسە ناگێڕێتەوە بەڵکو تەنیا بە وێنە و کاری هونەرییە، یارییەکە ئەوەندە پڕ نهێنییە و ئەوەندە ئاڵۆزە ئەوەندە جوان دروست کراوە و کاری ئەنەمەیشن و گرافیک و soundtrack ی نایاب کراوە. Inside یەکێکە لە مانادارترین و نایابترین یاریەکان لە جیهاندا. تەواوی یاریەکەش لە سێ بۆ چوار کاتژمێر تەواو دەبێ. پێویستە هەموو gamer ێک و gamer یش نەبێ بۆ جارێک تاقی بکەنەوە چونکە لە مۆبایل، تابلێت و کۆنسوڵەکان و کۆمپیوتەر ئێستا بەردەستە.